دوای بڕیارێکی حکومەتی ناوەندی عێراقی سەبارەت بە پێدانی بڕی 4 ملیۆن دینار بۆ ئاوارانەی کە دەگەڕێنەوە زێدی خۆیان بە هەزاران خێزانی ئاوارە لە سنووری پارێزگای سلێمانی گەڕاندنەوە شوێنەکانی خۆیان و لە ئێستاشدا داواکاری بۆ گەڕانەوە بەردەوامە. فاکتەری سەرەکی دوو هۆکارەیەکیشیان پێم وایە ئەو دافع ئامادەیەکە پاڵنەرێکی بژێوی ژیان کە 4 ملیۆن دینار لەلایەن حکومەتی عێراقی تەرخانکراوە بۆ هەر ئاوارەیە کە بگرێتەوە شوێنی نیشتەجێبوونی خۆی. خاڵ ئەمە خاڵی یەکەمە. خاڵی دووهەمیشی پێم وایە بەشێک لە ئارامی و ئاسودەیی دروست بووە لە شوێنەکانی خۆیان، هەرچەند ئەمە ڕێژەیە، یعنی لە سەدا سەد نییە. ئەم دوو فاکتەرە وای کردووە کە بەشێک لە ئاوارەکان بگەڕێنەوە. هەتا ئێستش لە خلالی ئەم دوو مانگە ئێمە بە بەردەوامی ڕۆژانە کاری دایرەکەمان کردنی نووسراوە بۆ گەڕانەی ئاوارەکان کە هەتا ئێستا توانم بڵێم زیاد لە 1500 خێزان گەڕاونەتەوە شوێن نیشتەجێبوونی خۆیان بە پێی و ئاماری کە ئێمە نووساوەکەم بۆ لایەنی پەیوەندیدار و لە پارێزگای سلێمانییەوە وێنەی نووساوەکانمان بۆ گەڕێتەوە. هەرچەندە دوای بڕیارەکەی حکومەتی عێراقی بە وتەی بەڕێوەبەری نووسینگەی کۆچ و کۆچبەران گەڕانەوەی ئاوارەکان بۆ زێدی خۆیان زیادی کردووە، بەڵام هێشتا چەندین خێزانی تری ئاوارە گوێ نادەن بەو قەرە بووە مادیی حکومەتی عێراقی بۆ گەڕانەوەیان و داوای مانەوە دەکەن لە هەرێمی کوردستاندا. راپرسیکراوە بەناوێنە بە ڕێژە لە سلێمانی لە سەدا ئەوانە و لە بۆ نمونە لە هەولێر لە سەدا ئەوانە و لە خانەقین لە سەدا ئەوانە و لە شوێنەکانی قەزا و ناحیەکانیش تەمەنا و داوای مانەوە ئەکەن بۆی کە ئەگەر بکرێ بمێننەوە لێرە بەدوای ئەوەشی کە ئارامی و سەلامەتیان بۆ بگەڕێتەوە بۆ شوێنەکانی خۆیان و دافعی مادیش پاڵنەر بێ بۆ گەڕانەوەیان. ئەوان لەوانەیە بەشێکیان هەر داواکەن بمێننەوە لەبەر ئارامیان لێرە لە کوردستان. بەپێی دەستوری عێراقی مافی هەڵبژاردنی نیشتەجێبوون دراوەتە هەر هاوڵاتیەکی عێراقی. ئەمە یارمەتیمانەوەی ئاوارەکان دەدات لە هەرێمی کوردستان و بەربەستی یاسایی لە زۆر لێکردنیان بۆ گەڕانەوە بۆ زێدی خۆیان دروست دەکات. بەپێی یاسا و ڕێنمایەکان و عینەکان ئێمە لە هیچ کاتێکە لە حکومەتیش بۆمان نییە کەس ئیجبار بکەین بە گەڕانەوە یا کەس ناچار بکەین بەوەی کە بمێنێتەوە. بەپێی ئامارەکان تا کۆتایی مانگی پێنجی ساڵی 2016 نزیکەی 65000 خێزانی ئاوارە لە شوێنە جیاجیەکانی عێراقەوە بۆ پاراستنی ژیانیان خۆیان گەیاندۆتە سنوورەکانی پارێزگای سلێمانی. ژیار محەممەد، دەنگی ئەمریکا، سلێمانی.